بە ناوی خودای گەورە و میهرەبان. بەڕێزان، زۆر خوشحاڵم ئەمڕۆ لێرەین بۆ کردنەوەی پرۆژەیەکی تری گرنگ، دروستکردنی ئەم دوو site ە بەینی خەلیفان و سپیلک، کە بێگومان هاوکاریەکی زۆر بۆ هاتوچۆی هاوڵاتیان دەکا، بۆ بەستنەوەی ناوچە جیاوازەکانی کوردستان بەیەکەوە و ئاسانکاری بۆ خەڵکی کوردستان کە بتوانن هەم لە ڕووی سەلامەتیەوە هەم لە ڕووی کاتەوە باشتر سوود لەم جۆرە پرۆژانە وەربگرن کە بکەوێتە خزمەتی هاوڵاتیان. و ئەمە بەشێکە لەو هەڵمەتەی کە حکوومەتی هەرێمی کوردستان لەو ماوەیەدا لە هەموو کوردستان هەوڵی داوە ڕێگە و شەقامەکان دروست بکە و بە ئاست و quality یەکی زۆر باشتر. ئێمەش لێرە ئەمڕۆ کە بەشدارین دەبینین کە بەڕاستی بە شێوازێکی زۆر جوان ئەم پرۆژە جێبەجێ کراوە. من دەستخۆشی لە کۆمپانیای جێبەجێکار دەکەم کە لە کاتێکی زۆر خێرادا توانیان پرۆژەکە بکەن. هیوادارم سەرکەوتوو بن و سوپاسی جەنابی وەزیر و وەزارەتیش دەکەین کە بە پەرۆشەوەن بۆ ئەوەی ئێمە بتوانین هەموو ڕێگاکان لەسەر ئاستی هەموو کوردستان بە شێوازێکی زۆر باش و quality یەکی بەرز دروست بکەین. هیوادارین لە هەموو پارێزگا و هەموو شار و شارۆچکەکان و هەموو گوندەکان بە جۆرێک بەیەکەوە بەستینەوە کە ئیتر هاوڵاتیان چیتر کێشەی هاتوچۆ و سەلامەتی ڕێگەوبانیان نەمێنێت. و ئەمە بەشێکە لەو کارانەی کە بەردەوام دەبین و خوا یارمەتی دەرمان بێت ئینشەڵا ئەو شوێنانەی کە تاکو ئێستا جادە و شەقامەکانیشیان دروست نەکراون ئەوانەش لە بەرنامەدان. هیوادارم ئینشەڵا ئەوانەش بتوانین لە ماوەیەکی زوودا جێبەجێ بکەین. جارێکی تر پیرۆزە لە هەموو خەڵکی کوردستان و زۆر زۆر بەخێر. پیرۆزە. مەمنون.